سڵاوتان لێبی بەڕێزانم، من دکتۆر هیمداد حەوێز خۆشناو، بەرپرسی تاقیگەی نەخۆشخانەی میهرەبانی. لەم کورتە ڤیدیۆیەدا باس لە seminal fluid analysis لە نێوان manual و automation دا دەکەین، کە بابەتێکی هەستیار و گرنگە هەم بۆ تاقیکاران هەم بۆ ئەو نەخۆشانێک کە پێویستیان بەو تێستە هەیە. تێستی seminal fluid analysis واتە تێستی خوێندنەوەی سپێرمی پیاو. بەڕێزانم، ئەم تێستە دوو قۆناغی گرنگی هەیە. قۆناغی یەکەم کۆکردنەوەی sample ەکە، کۆکردنەوەی نموزەجەکە، کە ئەوەی لێرە بەرجەستە دەکرێت لە تاقیگەی نەخۆشخانەی میهرەبانی. section ێکی تایبەتمان هەیە، ژوورێکی تایبەتمان هەیە کە ئەو ژوورە پەیوەستە بەو تێستە، کە تیایدا بە ئەنتی بەکتریا دەورە دراوە بۆ ئەوەی هیچ جۆرە پیسبوونێک، contamination ێک لەگەڵ seminal fluid ەکە نەکرێت. و بەپێی ستانداری جیهانی ئێمە دوو شێوازمان هەیە بۆ وەرگرتنی sample ەکە: بۆ ئەوانەی خێزاندارن لە ڕێگای خێزانەکانیانەوە، و بۆ ئەوانەی کە single ن، زگورتین، بە تەنیاوە لە ڕێگای masturbation ئیستیمنا. و پێویستە بابای خێزاندار بۆ ماوەی 3 ڕۆژ مەنعی کردبێت لە پرۆسەی سێکس، و ئەوەی کە single ە پێویستە لەگەڵ ئەهریمەن قاقای پێکەنی نەکردبێت بۆ ئەوەی result ەکەمان باوەڕ پێکراو بێ. بەڕێزانم، قۆناغی خوێندنەوەی تێستەکە دوو شێوازمان هەیە: شێوازی manual، شێوازی automation. لە manual ەکە کە ڕێگای کۆن، هەتا بەریتانیە کۆنەکان بەکاریدان دەهێنا، کە پێی دەرێن ڕێگای نزیک کراوە، approximately method، کە تیایدا لە field ی مایکرۆسکۆپ سپێرمێک بەراورد بە ملیۆنێک. بەڵام لە سیستەمی ئێستا و لە سیستەمی IT ئێستامان کۆمەڵێک ئامێری پێشکەوتومان هەیە کە دەتوانین ئەم سیستەمە فەرامۆش بکەین، ئەویش سیستەمێک کە پێی درێن proof کردن لە CASA، کە دیارە WHO سیستەمی CASA ی proof کردووە، کە سیستەمێکە بۆ جیازە ئۆتۆماتیکانی seminal fluid analyzer، کە تێیدا ئەو سیستەمە بە شێوەیەکی گونجاو و وردکاری total count ی سپێرمەکان، pH ەکە، concentration و هەروەها ژمارەی جوڵاوی سپێرمەکان و هەروەها تەواوبوونی شکلی سپێرمەکان بە شێوەی سروشتی و ناسروشتی، بە شێوەی تەبیعی و ناتەبیعی پیشان دەدات. جگە لەوەش ئەوەی لێرە بەرجەستە دەکرێت لە تاقیگەی نەخۆشخانە میهرەبانی، کە تێیدا تێهەڵکێشەکەیە لە نێوان manual و automation، واتە ئێمە بە مایکرۆسکۆپ تەماشا دەکەین بۆ خوێندنەوەی ئەو تێسە لە ڕووی بوونی ژمارەی خڕۆکە سپیەکان، ژمارەی هەوکردنی خانەکان، ژمارەی ڕووپۆشەخانەکان، phagocyte، germ cell و هەروە agglutination ی نێوان سپێرمەکان. بەڵام بە ئامێری ئۆتۆماتیکی دین شتە گرنگەکانی تر قرار دەین، کە ئەویش total count ە، مۆرفۆلۆژیا، motility ە، بەبێ ئەوەی بگەڕێنەوە بۆ ڕێگای کۆن، بەکارهێنانی Papanicolaou stain و بەکارهێنانی Neubauer improved chamber، کە ئەوانە کاریگەریان هەیە لەسەر دیقەوە، لەسەر کات لە clinical lab ەکاندا. بەڕێزانم، بەشی manual وەکوتمان دانانی sample ێک لێرە و خوێندنەوەی بە مایکرۆسکۆپ بۆ ئەو شتانێک کە وەکو ئاماژەمان پێکرد لە پێشتر. اینجا دێنە قۆناغی دووەم، قۆناغی automation، کە کاتە کە sample ەکە run دەکەین. وەکو دەبینین ڤیدیۆیەکمان دەداتە ئێمە، دەتوانین ئەم ڤیدیۆیە بدەینە بە سەرجەم نەخۆشان. هەر نەخۆشی دەتوانین بە شێوەی CD بۆی ڤیدیۆکە پێشانی دکتۆری پسپۆڕ بکە لەو بوارەدا، کە تیایدا زۆربەی شتە گرنگەکان وەکو pH و concentration و motility و non progressive و progressive و لە نێوان progressive ەکان slow، rapid و هەروەها normal morphology و abnormal ەکان و جۆرەکانی abnormal ەکان ئاماژە پێ دەکا و هەروە جۆرەکانی immotility ئاماژە پێ دەکا. بۆیە ئەلێرەوە پەیام دەدەین بۆ ئەو پیاوانێک کە کێشەی نەزۆکیان هەیە، سەردانمان بکەن لە تاقیگەی نەخۆشخانە میرەبانی، کە بە نرخێکی گونجاو ئەو تێستانە بۆ ئێوەی بەڕێز ئەنجام بدەین، بۆی تێستەکان باوەڕ پێکراو بن و سوودی هەبێت بۆ دکتۆرە پسپۆڕەکانی ئەم بوارەدا. ئیتر سوپاس و هەر شاد و کامەران بن.